ئامادەبوانی دڵنیا کردەوە کە لیستی 102 لە زووترین کادا بەڵێنەکانی دەکات بە کردار. هاوڵاتیانی شاری هەولێرش پشتیوانی خۆیان بۆ یەکێتی نیشتیمانی کوردستان و کاندیدەکانی لیستی 102 دووپات کردەوە و تاکیدیان کردەوە وەکو فایەک بۆ ڕێبازەکەی سەرۆک مامجەلال سندوقەکانی دەنگدانی هەولێر سەوز دەکەن. سەردان و بەسەرکردنەوەی کاندیدانی یەکێتی نیشتیمانی کوردستان بۆ لیستی 102 لە هەفتەیە دیوەفا بۆ مامجەلال تا دێت لە شاری هەولێر پانتایەکی فراوانتر داگیر دەکات. لەو چوارچەوەیەشدا دکتۆر ئەرسلان باییس کاندیدی ژمارەیەک و سەرۆکی لیستی 102 یەکێتی نیشتیمانی کوردستان چەند کۆمیتەیەکی سەر بە مەڵبەندی ڕێکخستنی هەولێری بەسەر کردەوە و هاوڵاتیانیش پێشگیری خۆیان بۆ کاندیدانی یەکێتی نیشتیمانی کوردستان دووپات کردەوە. لە میانی بەسەرکردنەوەکەیدا دکتۆر ئەرسلان بایی سەرۆکی لیستی 102 یەکێتی نیشتیمانی کوردستان ناماژەی بۆوە کرد ئەوانەی کە ئێستا دێڵێن بەڵێنەوە دوای هەڵبژاردنی 21 نوە و سەرکەوتنی لیستی یەکێتی ئەوا بەڵێنەکانمان لە زووترین کاتدا دەکەین بە کردار، چونکە ئەمجارە بە لیستی سەربەخۆ بەشداریمان کردووە و دەتوانین خزمەتی زیاتر بە پرۆسەی پەروەردە و تەندروستی و بەرنامەی تواناسازی و هەوڵدان بۆ زیادکردنی موچەی کەمانداامان و دروستکردنی یەکەی نیشتە جێبوونی زیاتر بکەین. ئمە بەرنامەی تایبەتیمان هەیە بۆ گەنج و بۆ خوێندکارەکان جیالەوەی کە لەگەڵ بەردەوامبوونی تواناسازین ئەوانەی لە تواناسازی بەریان ناکەوێت بەشیان بەرناکەوێت بچن بخوێنن خۆیان بچن بخوێنن وێچێتی نیشتیمانی کوردستان لە بەرنامەیدا کورسی زۆری هێنا سلفەیەکیان بداتێ موچەی کەم دەرامەتەکان زیاتر بکەین. ساڵانە چەند هەزار یەکێکی نیشتە جێبوون دروست بکا حکوومەت بۆ ئەوەی خەڵکە هەژار و نەدارەکە بتوانن بە سەعرێکی ڕەمزی کەم بتوانن خانوو بۆ خۆیان وەرگرن. وعدیش بە کۆمەڵانی خەڵکی کوردستان دەین کە لە هەرە نزیکەکانی کۆبنەوەکانی ئایندەی پەرلەمان ئەگەر یەکێتی نیشتیمانی کوردستان کورسی زۆری هێنا ڕەشنووسی دەستور پرۆژەی دەستور بگەڕێنینەوە پەرلەمان و هەمواری بکەینەوە بە شێوەیەکی سادەن و بە تەوافق کات تەحدید دەکەین بۆ هەڵبژاردنەکانی پەرلەمان و هەڵبژاردنی محافظات. هاوڵاتیان و لایەنگرانی یەکێتی نیشتیمانی کوردستانیش لە هەولێر پشتیوانی خۆیان بۆ یەکێتی نیشتیمانی کوردستان و کاندیدانی لیستی 102 ڕادەگەیەنن و ئاماژە بۆش دەکەن ئەوان وەک وەفا بۆ ڕێبازەکەی مام سندوقەکانی دەنگدانی هەولێر سەوز دەکەن. هەفتەی وەفا کە هەفتەی ئەخیری هەڵبژاردنەکانە ڕۆژی 21 نوێ داوا لە هەموو گەنجاندەکەم دەنگ بە لیستی یەکێتی نیشتیمانی کوردستان بدەن وەک وەفایەک بەرامبەر بە بەڕێز مامجەلال و دڵی مامجەلالی پێخۆش. ئێمن وەکو گەنجەکی شاری هەولێر هیوادارم هەولێریەکان هەموو سەوت بدەن بە لیستی 102 یەکێتی نیشتیمانی کوردستان، هیوادارم سەرفەرزمان بکەن. وەک وەفایەک بۆ ڕۆحی شەهیدان و ڕێبازەکەی بەڕێز مامجەلال دەنگم بە لیستی 102 کاندیدانی یەکێتی نیشتیمانی کوردستان دەدەم. وەکو هاوڵاتیەکی شاری هەولێر و کەسوکاری شەهید هیوای سەرکەوتن بۆ لیستی 102 دەخوازم لیستی یەکێتی نیشتیمانی کوردستان کە تاکە لیستە بتوانێت ئازادی بەردەست بکات بۆ مافی گەل بۆ خەڵکی کوردستان. دەریا کامەران، کەناڵی ئاسمانی کەرکووک، هەولێر. مامجەلال ڕابەری کوردایەتی هاوچەرخ و سەرۆک کۆماری ئاشتی و ئاوەدانیە. ڕازپاردەی مامی خۆمان بەرەو خانوە کوڕەکان دەستکەوتمان زۆرە.